لەسەر ناون لێنان وەڵا قساکەین سەحەر لە پێش تەوەر ئەوەی و بڕۆیت کۆتامانە. چی؟ تۆ کێ ناوی نای؟ من لە ماڵی پوورم خوشکی باوکم بە ڕەحمەت بێ لەدایک بووم هەر بۆیە هاوسەرەکەی ئەو ناوی لێ ناوم. لە ناوەکەی خۆت ڕازیت؟ زۆر دوور کەوتمەوە. من لە سەردەمانێک هەست دەکەی لانەیە کۆمەڵێک ناوی ترت لێ بنرایە خۆشتر بوو بەڵام هەندێک جار کە مەسەلەن کەسانێک هەن ئەڵێن ناوت خۆشە و ئەمانە ئەمە وەسفی خۆم نیە نا ئەڵبەت وەسفی ناوەکەی خۆم نیە وەسفی ئەو کەسە بێت کە کە سەلیقەی جوان بووە کە ئەڵێن ناوەکەت خۆشە خۆشت ئەم جارە حەزت بۆ دروستە بێ ئەڵێی ناوەکەت خۆشە خۆی من تۆزێک لەگەڵ ناوەکەشمە جیاوازیەکمان هەیە ئەڵێن ناو لە بنیاما خۆی ئەبینێتەوە بۆ نموونە کەسی وا هەیە ناوی با بڵێین هەڵۆیە ئەڵێ من حەزم لە بەرزەفڕبوونە کەسی وایە هەشە بەڵام من هێمنە و هێمن تۆزێک نییە. درەنگ هەڵەسم هەشە بەیانیان. هێمنە و هێمن نییە. ئەوەشمان پێچەوانەی هەیە کەسایەتیشێتی. بەڵام هێمنی ئێمە بەڕاستی کە هێمنی لای ئێمە کاک هێمن مسەوەرە ئەمڕۆش لە ستۆدیۆ لەگەڵمان بەڕاستی هێمنە با ئەوەش بڵێین. هەشە ناوی کەمالە و کەمالیش نییە یانی ئەوانە ئەوانە یەک زۆر. بەی خەریکە ناوی مسەوەرەکانمان ئەڵێ ئەمڕۆ. نا بەڕاستی ئەمان زۆر کەمالن گرنگە. نا مەبەستم لەوە نییە خۆ. زۆر گرنگە ئاری ئەو ناوەی کە تۆ ئەینێی لە منداڵەکەت وابێت کە ئەگەر سبەی ڕۆژ ئەو منداڵە با بڵێین گەورە بوو هەست بکا کۆمەڵێک تایبەتمەندی لێ وەرگرتووە وایە؟ هەندێک ناو هەنێک جار لە منداڵ ئەنرێت خەمگینە ناوەکە لای خۆمان ئەم جۆرە ناوانە زۆرە باشە بەڕاستی ناوەکە زۆر جوانە بەڵام ئەگەر تۆ بیر ئەکەیتەوە لە ناوەکە ئەبینیت واتایەکی تۆزێ خەمگینانەی هەیە کاتە قساکەین لەسەر کە چۆن ناو لە منداڵەکەت بنێی دایک و باوکی وا هەیە ئێستا حەزەکا ناوەکە سەردەمیانە بێ لەگەڵ ناوی کۆنا زۆر نییە ناوی وا وا لە منداڵەکەی ئەنێت ئەڵێی واتاکەی چیە ئەڵێ بۆ خوا نازانم بەس بەر گوێم کەوتوە یا لە فڵان کەسم بیستوە ناوەکە خۆش بوە منیش لە مناڵەکەم ناوم کەواتە قساکەین لەسەر ئەم یەکەم هەدیە کە دایک و باوک ئەیا بە منداڵەکەی بە چ شێوەیەک بێت بە چ تایبەتمەندیەک بێت و لە فەرهەنگی خۆمانا تا چەند گرنگە گرنگی بە ناوە کوردیەکانیش بدەین بەڵام بە شێوازێکی سەردەمیانە جا لەسەر ئەم بابەتە دوێن بە میواندارەتی بەڕێز مامۆستا ئاری ئەنوەر بەڕێزیان مامۆستای کوردین مامۆستا ئاری سڵاوە لێ بێ زۆر بەخێر بەخێر بێن، بێی. خۆشحاڵم لەگەڵتانام بەم بەیانیە. جا تۆ ئەوە ناومان ئاری ئاریە و لە بەیەکەوە ناوەکانی خۆشمان هاوناوین. ڕازین. خۆشمان نزیکین. جا من ئەمەوێ لە بابەتەکەی تۆوە بێمە مەوزوعەکەوە. بەڵێ. فەرموو. سەیری کە ئێستا تۆ نیەڕۆ چیتە ماڵەوە چەند خۆشحاڵی هێرۆ ئا بەو دەست و پەنجانەت با برنجێکم بۆ لێنە با بۆنی هێرۆ بە بۆنی گوڵە هێرۆ بە ها هەر لە خۆوە ناو تەئسیراتی هەیە لەسەر کەسی بەرامبەر ئەتوانێ کەسی بەرامبەر بژێنێتەوە کەسی بەرامبەر دروست کا کەسی بەرامبەر بنیات بنێ جا من پێم خۆشە ناو بۆ هەچ کەسێک کە ناوی لێنی پێناسەیە ئەو شوناسیەتی یانی کەسیەتی ئەو کەسە دەرەخا. یەعنی بەڕاستی ئەتوانێ ناو کاریگەری دروست بکات لەسەر کەسایەتی؟ 100% تەئسیری هەیە لەسەر کەسی بەرامبەر کەس کاریگەری هەیە لەسەر ئەو کەسەی کە لە ژینگەکە ئیشی تیا ئەکا کاریگەری هەیە لەسەر ئەو کەسەی کە بڵێین لە شوێنەکە ئیش ئەکا ئێستا تۆ بۆرمنە ئێمە مستەوەڕێکمان هەیە کاک هێمن چەند خۆشە بانگێکەی ئەڵێی هێمن بە هێمنی لەسەرخۆیی لەسەر جواب بدەیاتەوە. جا ئاری باسی شتێکی کرد وتی کەسی وامان هەیە بە پێچەوانەی ناوەکەوە بە دیارە کاک پێچەوانە. هێمنی ئێمە بەڕاستی هێمنە بەڵام کەسی واشمان هەیە بە پێچەوانەی ناوەکەیەوەیەتی. بەڵێ ئێمە تەبعەن کە قسە ئەکەین ئەبێ قسە لەسەر عام بکەین حەز ناکەین ناو بێنین چونکە ئێمە زۆربەی کەس کە ناوی هەیە باشە ئێستا بلێین ناوێکە ئێمە قسە لەسەر هەموو تاکێکی کۆمەڵگا ئەکەین وەک تەوەرەکەی پێشوو نیە بۆ من ئێستا بەس بە تایبەت باشی نەخۆشی گورچیلە بکەین ئێمە قسە لەسەر هەموو تاکێک ئەکەین ئەو تاکانەی کە ئێستا باسیان ئەکەین و ناوی ئەنین من حەزەکەم بڵێین بە شێوە عامەکە بێ ها بیزات شەخسێک تەجدید نەکەین بڵێین فڵان کەس لەسەر ناوی ئاری بڕۆین لەسەر ناوی خەمبار بڕۆین لەسەر ناوی نامۆ بڕۆین ئەمانە چونکە ئێستا کۆمەڵێک کەسە بەو ناوە حەز ناکەین ببینە هۆی دڵ ئازاردان یان دڵشک هەرچەنە واقعیشە بەڵام واقعە بەڵێ هەیە. ئا پێمان خۆشە لەسەرەوە بڕین تەبعەن ناو یەکەم کەس کە ناو مناڵەکەی نێ بڵێن باوکە دایکە وا جوانترە پێش ئەوەی کە مناڵەکەیان لەدایک ببێ یانی ناوێکیان بۆ ئامادە کردبێ ئەم ناوە هەوڵ بەن لەو ژینگەی کە خۆیانە تیایەتی لەو ژینگەی کە خۆیان هەن ناوەکە بدۆزنەوە ئێستا بۆ منە تۆ زۆر جار خێزان هەیە ئاینیە ناکرێت تۆ ناوێکی لێبنی بەدەر لە ئەوە بەدەر لە ناوە ئاینەکەی بۆچی چونکە تۆ بەردەوام ئەم خێزانە لەگەڵ مزگەوتا ئیشی هەیە لەگەڵ ئەو کەسە دینیەکان ئیشی هەیە نابێ ناوێکی لێبنی بەدەر لە دینەکەی خۆت بێت. هەر لە ئاینیشدا پرۆسەی ناونان سوننەتێکی خۆی هەیە. سوننەتی خۆی هەیە بەڵێ جا وا باشترە پێشتر یانی حساب بۆ ژینگەکی ئەو کەسە بکرێت کە تیایەتی ئەوە یەکێک لە ڕێگاکان کە ئینسان دایک و باوک ئەبێ پێی بێت دەیان بیر لە داهاتووی ناوەکە بکرێتەوە، مەرج نییە ئەم مناڵە لە ئێستایا مناڵێکی جوانکیرەیە، مناڵێکی ئەوەیە، بۆ من ئێستا کچێکە تۆ ناوی بنێی ناسک، وابزانی هەتا ماوە هەر مناڵێکی ناسکە بێ. ناوەکان بەردەوام گۆڕانکاری بێ بیر لە تەمەنی مناڵی بکەیتەوە لە تەمەنی هەرزەکاری بکەیتەوە و لە تەمەنی پیریش بکەیتەوە چونکە ناو لەو ڕۆژەی کە لێت ئەمرێ هەتا ئەو ڕۆژەی ئەچیتە ژێر خاکەوە هەر لەگەڵتایە جا مامۆستا تەنانەت لەسەر. هەندێک ناویش هەیە کورتی ئەکەیتەوە زۆر جار ئێمە ئێستا کەسێک خۆشەویستمانە ناوەکەی کورتەکەن و زۆر ناشرینە بێت یا واتاکەی ناشرینە بێت. جا ئەوە یەکێکە لەوانەی کە دایک و باوکەکان ئەبێ بیر ناوی مرەکەب یا ناوی لێکدراو وا جوانترە ناو یەک بڕگە بێ ئێستا بۆ منە کۆ شاد ناوی کۆشاد زۆربەی کەس کە گەر بانگی ئەکەی ئەڵێ کۆشە ئەها ناوەکە کورت ئەکاتەوە ئەو کورتکردنەوەی زۆربەی جار لە محبەتایە بەڵام بۆ من و تۆ کەسە نزیکەکان لە محبەتایە لە خۆشەویستیە بەڵام لەوە چێ هاوڕێیەکی کەسێکی کە باسیەکە لە لەنگیا بێ لە شکانیا بێ لە کەمکردنەوەیا بێ جا بێ زۆر جار ئاگات لەو ناوانە بێ کە لە مناڵی ئەنی ناوەکان کورت نەکرێتەوە بۆ ئەوەی نەبێتە لەنگی بۆ زۆر باشە بەرامبەری نەبێ بۆ مامۆستا ئاری با ڕابۆچوونی هاوڵاتیانیش بزانین هاوکارمان سەحەر ڕاپرسیەکی کردووە لەگەڵ هاوڵاتیان سەبارەت بەوەی ناو چەنە ناوی ناوی چیە بەڵێ. چەنە ناوەکەی ڕازیە وە گەر چانست بدرێتێ تۆ ناوی کەسێک بنێیت چی ناوێک ئەنێیت فەرموو. با پێکەوە گوێبیستی ڕابۆچوونەکانیش بین فەرموو. ناوم کوێستانە. واتای ناوەکەت دیارە، بەڵام خۆت تا چەند زانیاریت لەسەری هەیە؟ من بە حوکمی ئەوەی کە باوکم پێشمەرگە بووە کاتێک کە من لە دایک بووم لە مەنتیقەی کوێستانیا بووە، ئیتر ئەمە بووە بە هۆی سەبەبی ئەوەی کە ناوی من بنێن کوێستان. کاتە باوکت ناوی ناوی؟ نەخێر بەداخەوە کاتێک کە من لە دایک بووم تەبعەن باوکم پێشمەرگە بووە دایکم لە بڵێین لە ناو شارا بووە و باوکم پێشمەرگە بووە مامەکانم ناویان ناوم. حەزت لە ناوی خۆتە؟ بێگومان چونکە سەبەبەکەی جوانە. ئەگەر حەزکەی ناوی کەسێ بنێی چ ناوێکی بۆ دەستنیشانەکەی؟ وەڵا لە خوا بەزیاد بم ناوی مناڵەکانم تەقریبەن ناوەکانی خۆم ناوم ناون و لەگەڵ باوکیانە ناوی کوردی بێ کێشە نیە ئەلموهیم ناوێک بێ هەم لە ڕووی یانی بڵێین عورف و عادەت و یاساییەوە شتێک نەبێ کە سبەینێ مناڵەکە یان بڵێین کەسەکە پێی شەرم بێت لە ناو خەڵکا شتێکی جوان نەبێ بەلایەوە ئەگینا ناو بۆ ناسینەوەی کەسەکانە بەس وەکو شەخسی خۆم حەزم لە ناوی کوردیە. من ناوم شنیارە. واتای ناوەکە خۆت ئەزانی؟ واتای ناوەکەی من دوو مانا لە خۆ ئەگرێ یەکەمیان واتە وێرانە دووەم مانا واتە خۆشەویستی یار ئەو دوو مانایە لە خۆ ئەگرێ. تا چەند لەگەڵ ناوەکەتا ئاسوودەی؟ تا ڕادەیەک چونکە لەبەرئەوەی ناوەکەم زۆر زۆر دوور و درێژە هەستەکەم ئەگەر بە ڕاو بۆچوونی خۆم بوایە حەزم کرد ناوم هەنار بوایە. ئەی ئەگەر بە تۆ بڵێن ناوی کەسێک بنێیت ئامادەی ناوی بنێی چ ناوێکی بۆ دەستنیشانەکەی؟ ئەگەر بە ڕا بۆچوونی من بێت حەزەکەم ناوی بنێم هەنار چونکە لەبەرئەوەی زۆر زۆر حەزم لە هەنارە ئەنجا زۆر زۆر جوانە ئەو ناوە بەلامەوە. ناوی بەڕێزت چییە؟ هەڵۆ عەبدوڵا هەمزە. تا چەند لەسەر ناوەکەی خۆت زانیاریت هەیە؟ ئەوەی من بزانم هەستەکەم هەڵۆ ناوێکی ئاسانی کوردییە یانی جۆرە باڵدارێکی کێوییە گۆشتخۆرە خۆشم گۆشتخۆرم نەباتیشم و گۆشتخۆریشم. کێ ناوەکەی بۆ دەستنیشان کردیت؟ چیرۆکی ناوەکەم تۆزێ خۆش نییە چونکە خوا ڕەحمی پێ بکا لەو دنیا خاڵم ئەنفالە ئەو ناوەکەی بۆ پێشنیار کردووم بۆ دایکم وتوەتی ئەگەر خۆم کوڕم بوو ناوێنێم هەڵۆ ئەگەر نا ئێوە مناڵەکەتان ناو بنێن هەڵۆ بەڵام بەداخەوە منی نەبینیوە یانی شتێکی ناخۆشە بۆیە. تا چەند لەگەڵ ناوەکەتا ئاسوودەی؟ زۆر زۆریش سوپاس بۆ خوا لە خوێندن لە بوارەکەی خۆما هەر بەردەوام و یانی هەر وەک لوتکە ناوەکەی خۆم ئەبینم. ئەگەر بە تۆ بڵێن ناوی مناڵێک بنێی چ ناوێک حەزەکەی لەو بنێی؟ گوڵی. لەبەرەی ناوی کچەکەی خۆمە. ئەو ناوەم زۆر حەز لێیە. ناوم دیلمانە. کێ ناوی لێ ناوی؟ باوکم. تا چەند لەگەڵ ناوەکەتا ئاسوودەی؟ زۆر ئاسوودەم. تا چەند لەسەر مانای ناوەکەت زانیاریت هەیە؟ تەنها ئەڵێن ناوی دێیەکە لە چۆمانە، مەنتقەی چۆمان. سێرچت نەکردەوە بۆ ماناکەی؟ نەخێر نەواڵا. حەز لە چ ناوێکی ترەکەی؟ دیلان دیلان. لەبەرئ لە ناوی خۆت نزیکە؟ لە ناوی خۆم نزیکە کوڕێکەشم نانەوە دیلان. کاروان جەبار. کێ ناوی لێ ناوی؟ وەڵایی عادەتەن هەر کە مناڵ لە دایک ئەبێ عادەتەن یان دایک یان باوک ناوی لێ ئەنێت منیش هەر وەک. تا چەند لەسەر ناوەکەت و ماناکەی زانیاریت هەیە؟ وەکو ناوی خۆم عادەتەن تا ڕادەیەک زانیاریم لەسەری هەیە ئەزانم کە ماناکەی چییە وە ناویش تەنها شتێکی ناسینەوەیە بەڕای من کە تۆ لەناو کۆمەڵگای عادەتەن کە کۆمەڵێک کەس یانی لە شوێنێکا ئەبن پێویستت بۆی هەیە کە ناسینەوەیەک هەبێ بۆ ناوەی هەبێ تەنانەت ئەگەر تۆ لە بنۆرەکانیش دەرچی زۆر جار ئەگەر تۆ یانی شتێکیش لە ماڵەکەتا بەخێوکەی هەر ئەبێ ناوێکی هەبێت لەبەرئەوەی تۆ بیناسیتەوە بەو شێوازە لەبەرئەوە مرۆڤیش هەر لەو چوارچێوەیە کە لە کۆمەڵگایەکە دروست بووە پێویستی بەوە بووە کە ناسینەوەیەک هەبێ و ناسینەوەیش لە ڕێگەی ناوەکەیەوە بووە. ئەگەر پێت بڵێن ناوی کەسێک بنێیت چ ناوێکی بۆ دەستنیشان ئەکەی؟ زۆرتر ئەو ناوە بێ کە لەناو کۆمەڵگایا جۆرێک لە هینی هەیە مەڕغوبیەتی هەیە واتە جۆرێکی ئەوی هەبێ کە هینی ناسینەوەیەکی هەبێ لەناو کۆمەڵگایا و لەگەڵ ئەوەشدا کە ناوێک بێ تەمەنی ئەو مناڵە کە هەڵەکشێ بۆ سەرەوە دواتر جۆرێک لە هین نەبێ ناوێکی کۆن نەبێ لەناو کۆمەڵگاکەیا و جۆرێکیش لەکەداری پێوە دیار نەبێ خاستەن ئەوە زۆر گرنگە بۆ کۆمەڵگای ئێمە چونکە ئێمە ئەزانین ئێمە کۆمەڵگایەکی شەرقین عادەتەن ئیش زۆر لەسەر نازناو و کۆمەڵی ئەم بابەتانە ئەکەین وابێ کە ئەو نازناوانەی کە نەبێ بە تایبەتی بۆ نمونە ئەگەر مناڵی کچ بێ بێ تۆزێ ئاگاداریمان هەبێ کە ناوەکە چۆن بۆی هەڵەبژێرین بۆ مناڵی کوڕیش بە هەمان شێوە بەس بۆ کچەکان تۆزێ نازدارترن لە لامان ئەبێ ناوەکەی بزانین چۆن هەڵەبژێرین وە مانایەکیشی هەبێ بەڕاستی ئەو ناوەی کە لێی ئەنێی واتە کاتێک کە یەکێک لێی پرسی کە ناوەکەت چیە ئەبێ مانایەکی هەبێ یانی جۆرێک لە ماناداری هەبێ لە ناوەکەیا. خۆت ناوێکی تایبەتت لە خەیاڵا هەیە؟ وەکو ناو نا من ئێستا خۆم دوو مناڵم هەیە دوو ناوم لێ ناون هەردوو ناوەکەش ناوێکی کوردی خۆش بێ لەواچێ لەواچێ هەندێکیان جۆرێک لە شازی تیا بێ ناوەکان بەڵام شازەکە لەوانەیە کە ئەوەیە کە بە یەکترەوە گونجێن زۆر کەس ئەوەی وتەوە بەڵام ئەو ناوانە بێ کە خۆش بێ سا بۆ من یەکێ لە مناڵەکانم ناوی چانە لەوانەیە کە زۆر کەس بڵێ چان یانی چی بەس ناوێکی کوردی خۆشە یانی یانی جۆرێک لە منەبیه ئاگادار کردنەوە کە یەکێک ئەوە نیە ئاگادارەکەیتەوە پێی وتێ چان لە زمانی کرمانجیە ناوێکی زۆر خۆشە ئەوی تریشان ناوی وانە بۆ نمونە چان و وان زۆرتر ئەوە نیە لەگەڵ یەکترا گونجێ زۆر کەس لەوانەیە کە بڵێ ئەمە زمانێکی ترە بەس زمانێکی تر نیە هەر زمانی کوردی ڕەسەنی خۆمانە وانیش ناوچەیەکی کوردستانی خۆمانە کە ناوم لێ ناوە بۆیە ناوێک بێ کاوە زیاتر بزانی ماناکەی چیە وە زۆر گرنگە بۆ. هەنار. کێ ناوی لێ ناوی؟ باپیرم. ناوەکەت ماناکەی دیارە تا چەند لەگەڵ مانای ناوەکەتا ئاسوودەی؟ زۆر ئاسوودەم و خۆشە بەلامەوە عەیبی نیە. ئەگەر بە تۆ بڵێن ناوێک بۆ کەسێک دەستنیشان بکە حەزت لە چ ناوێکی ترە؟ چ ناوێکی تر؟ وەڵا بڵێم چی نازانم. بیرم لێ نەکردۆتەوانێ. بەڵێ ئەمەش ڕاوبۆچوونی کۆمەڵێک لە هاوڵاتیان لەسەر ناوەکانیان و لەسەر ئەو حەزانەی کە هەیانە بۆ ناوەکان جا یەکێک لەو بەڕێزانە وشەیەکی جوانی باس کرد ئەوەی کە ناوەکە شاز بێ ئێمە کۆمەڵێک ناوی کوردیمان هەیە زۆر خەریکە دووبارە بێتەوە بەڵام کۆمەڵێک ناویشمان هەیە زۆر تایبەتە زۆر نامۆیە لە مناڵیا نەنراوە یان کەم نراوە بەڵام بەداخەوە کەس بەدوایا ناگەڕێ ئەم ناوە شازانە چۆن بدۆزرێتەوە مامۆستا ئاری؟ فەرهەنگی کوردی دەوڵەمەنە لە وشەیان یانی فەرهەنگی کوردی دەوڵەمەنە لە وشەیان ناتوانی تۆ بۆ نمونە خەڵک ناگەڕێ بە دوای ناوە ناونان لە مناڵ یەکێکە لە ئەرکەکان ئەرکی دایک و باوکە بەڵام مافی مناڵەکەیە یەکێک لە هەرە ئەرکەکان جگە لە پەروەردەکردن جگە لە بێخوێکردنی بەڕاستی ناوەکەیەتی چونکە ئەبێ ئەو ناوەی کە لێی ئەنێ بگونجێ لەگەڵ ئەوەی کە هەیە لەگەڵ ئەو ژینگەی وەکو باسمان کرد کە هەیە فەرهەنگی کوردی پڕە لە وشە پڕە لە شتی جوان پڕی لە وشەی جوان ئەجا ئەم ناوانەی کە دروست ئەبێ هۆکاری هەیە هەنی لە خۆوە ناوێک نایەتە ناو زمانی کوردیەوە بۆ منە یەکێک لە هۆکارەکان هۆکاری بازرگانیە لە ئێستایا کابرایەگەیە بۆ منە کاگاری بازرگانێکە ئەچێ لە دوبەی لە شوێنێک بازرگانیەکا لەگەڵ کەسێکا تێکەوتوە ئەمینە دەستپاکە هینە حەزەکا بێتەوە ئەو ناوە لە مناڵەکەی بنێ ئەمە هۆکارێک دوو هۆکارە ئاینەکەی کە لەوە پێش باسمان کرد کەسانێکن کە حەزەکا مناڵەکەی ناو بنێ بەو ناوە ئاینیانەی کە هەیانە بۆ منێتر هەیە لەسەر بۆ منە دەروێشە حەزەکەی بۆ منە ناوەکەی ئاینی بێ هەیە کابرایەکە مەلایەکە حەزەکەی مناڵەکە لە ئایینەوە نزیک بێ. هەنێک لە خانەوادەکانیش من بینیومە دوو ناویان هەیە، ناوێکی شەرعی و ئایینی بۆ دانێن، ناوێکی تریشە کە بۆ ناوەکەی ئەجا تر دانێن. ناومان هەیە مرەکەبە، ناوی لێکدراوە، لە ئەنجامی دوو شتەوە دروست ئەبێ، بۆ منە سەیرەکەی خێزانێک دوای چەند ساڵێک مناڵیان نابێت، لە دوای دە ساڵ لە دوای 15 حەزەکەن ناوێکی فەرحانی، ناوێکی خۆشی لە مناڵەکەیان بنێن کە ئاماژە بێ بۆ خۆی، بۆچی؟ بۆ ئەوەی کە دڵخۆشن بەم هاتنە. یانی ئەمە جۆرێک لە ناوەکە. ناوێکی تر لە ئەنجامی کورتکردنەوەی وشەوە دروست دەبێت. بۆ نموونە هەندێک وشە هەیە کە کورتی ئەکەیتەوە ناوەکە دروست ئەبێت. ئیتر ئەو کۆمەڵە وشانەی کە ناوچەگەریش هەن. ڕۆڵی هەیە بەڵێ مامۆستا ئاری، یانی ناوچەیەک ناوچەگەری. بۆ بۆ نموونە ناوچەیەکی ئێستا تریش. زۆربەی جار بۆ نموونە بە حوکمی ئەوەی کە گوێز لە هەورامان بەناوبانگە. ئا بۆ منە کۆمەڵێک ناو پەیا بووە، شنیار، شارۆ، ئەمانە تایبەتن بەو ناوچانە. یان بۆ منە کابرا بەردەوام لەگەڵ جووتیار بووە، بەردەوام لەناو ئەوا بە حەزی مناڵەکەی کردووە، هەنارەکەی بینیوە جوان بووە، حەزی کردووە مناڵەکەی ناو بنێ هەنار. فەلاح. فەلاح، بەڵێ، جووتیارێکی ئازا بوو. یان بۆ منە لە ڕابردووە کابرا بڵێین سەردەمی ئێم بڵێین ڕابردوو کابرا شاخ لە شاخ بووە، کەسێکی بینیوە ئازا بوو، حەزەکا هەمان ناو دووبارە کاتەوە بۆ مناڵەکەی دوای خۆی بە هەمان ئەو یا شەڕ و یادگاریانەی جەنگی کە لە بینیوە، مێشکیا هەیە. شۆڕش و ئازاد بەڵێ. و هێرش و ئەم ناوانەش پەیوەندیان بە بەڵێ بەڵێ. دیوە شاخەکەشەوە هیوا هەیە. ئەمانە ئەوتر ئەم بەڵێ. کۆمەڵە ناوانەی کە هەبوون و ئەمانە زۆر شتی تریش هەیە کە تەئسیراتی هەیە لەسەر ناوی کەسەکان. بۆ دنیای ئەمڕۆ بەڕاستی ئەوەی کە خەتەرە، ئەوەی کە بڵێن چۆن ئەڵێ تەئسیراتی لەسەر کۆمەڵگەی کوردی دروست کردوە سۆشیال میدیایە. هەندێک کەس ئێن ئەیانەوێ لاسای پاڵەوانەکانی ناو ئەم سۆشیال میدیایە بکەنەوە، خۆتان ئیعلامین لەوانەیە زۆربەی جار ئەمانە مۆنتاژ کراوە ئەم بابەتانە ئەم کەسە کۆمەڵە فلتەر هەیە پیای ڕۆشتووە یانی بۆ منە کەسایەتیەک یەنی حەزەکات لاسایی ئەو کەسایەتیە بکاتەوە تێناگا لەوەی کە لە داهاتووە ئەم کەسایەتیە ئەم کەسە مەرج نییە ببێتە پاڵەوانی کۆمەڵگا لەبەرئەوە لە ئێستایا خەتەرترین ناو ئەوانەیە کە بێی ئەو ناوانە دووبارە بکەیتەوە لەسەر مناڵەکەت یان بۆ منە درامایەک دروستەبێ پاڵەوانی ناو دراماکە تۆ یەنی ناوی ئەم درامەی بەڵام لەوە ئەچێ ئەم ناوەی کە کەسایەتیەکی گەورەی لەم درامایە لە شوێنێکی ترا ناوێکی تری خراپ بێ لەبەرئەوە گرنگە بۆ دایک و باوکان هەمیشە بگەڕێن بە دوای واتای ناوەکەیا لە خۆوە نەچن بۆ من ئێستا تۆ درامایەک دروستەکەی ئەهریمەن ئەهریمەن یانی شەڕ یانی خوای شەڕ یانی زۆر جار کە ناوەکەی بە کەسی بەرامبەر لەوە چێ خۆی تێی نەگا بەڵام بۆ درامایەک بۆ تەلەڤیزۆنێک بۆ سینەمایەک ناوەکە کابرا مەبەستیان بێ لەو ناوەی لێ بنێن. هەنێ کەسیش هەیە بۆ نموونە ئەڵێ واتای ناوەکە چیە ئەمە زۆر لەناو کوردا هەیە ناوی شاخێکە ناوی گوندێکە ئا ئەمەمان زۆر هەیە. بەڵێ مەرج نیە تۆ واتە ناو. گەر ماناکەی نەزانن ئەڵێ ناوی شاخە یان ناوی گوڵێکە. کوردی خۆمان ئەڵێ گەر ناوی نەبوو بڵێ ناوی گوڵێکە یان زۆر جار ئەو شتە ئەڵێ بڵێ ناوی گوڵێکە مەرج نیە ناو واتا هەبێ ناو بەرەنجامی چۆن ئەڵێی کاردانەوەی ئەو ژینگەیە کە تیایەتی یانی زۆر جار ئێستا ئێوە لە تەلەڤیزۆنا ئیش ئەکەن کاک ئاری ئەبینی سەحەر خان ئەبینی ئافرەتێکی بەتوانا کەشخەس بۆ حەزەکا بۆ بنە کەسێک لە دەرەوە ئەو ناوە لە خۆی بنێ لەبەرئەوە لە ئێستای ئەمڕۆیا میدیا زۆر زۆر تەئسیراتی هەیە لەسەر چی لەسەر کۆمەڵگەی ئێمە لەسەر کەسایەتی ئێمە. باشە مامۆستا ئاری هەندێک ناو هەیە نازناویشیان هەیە واتە هەندێک کەس هەیە نازناویشیان هەیە وەکو دوایین پرسیاری من کاتەکەمان بەرەو کەمبوونەوە ئەچێت ئەو نازناوانە چ کاریگەریەکیان هەیە لەسەر کەسایەتی؟ نازناو دوو کەسایەتی بۆ مرۆڤ دروست ئەکا هەنێ جار وا بیرەکاتەوە کە ئەو ناوەی لێندراوە ناوێکی ترسناکە ناوێکی خەتەرە ئەبێتە شەرم بۆی ئەبێتە شکانەوە بۆی هەندێک جاریش کە نازناوەکان نراوە لە کەسەکان بەهۆی ئازایەتیەوە لێنراوە بەهۆی ئەو بارودۆخەی کە تیای بووە سەرکەوتوو بوو تیایا ئێستا بۆ منە هەڤاڵی بەڕێز مام جەلال کە ناوی لێنرا سەمام العراق ئەها چۆن ئەڵێی دڵی ئێراق ئەمە نازناوێکە بۆ بەڵام لە باشیە ئەم ناوەمان لێ ناوە لە لە ئەوە ناوەکەمان لێ ناوە لەبەرئەوە دوو ناویش زۆر بەی جار بۆ مرۆڤ تا بتوانرێ دوو ناو نەبێت جگە لە نازناو دوو ناو نەبێت ئێستا بۆ منە من ناوم ئاریە پێ بڵێن ئەحمەد زۆربەی جار کەسایەتیەکە خۆی بیرەچێتەوە وا ئەزانێ ئەو ناوەی پێشووتری کە هەبووە ناوێکی خراپە ناوێکی لەنگی بووە بۆی جا بەڵێ عەفوەن. جا هەنێک جار ئێمە ئێستا ئەیبینین لە فەرهەنگی خۆمان بەداخەوە ئەمە بەتایبەت لەناو کۆنەکانا زۆر هەیە تایبەتمەندیەک لە جەستەیا بووە ڕەنگی چاویەتی ڕەنگی قژیەتی ئەمانە هەڵەگرن وەک ئەو با بڵێین بەشێک لە ناوەکە زیایەکەن بۆ ناوی کەسەکە هەنێک جار کەسەکان سوودی لێ بینن بەڵام زۆر جاریش ئەبێتە هۆکاری ئەوەی کە کەسەکە ئەڵێی پی ئەشکێتەوە یان بەلایەوە قورسە ئەو ناوە بەڵام ئیتر لەگەڵی ڕاهاتووە. بەڵێ یانی ناڵێین ئەو ناوانەی کە هەیە تۆ دایک و باوک کە ناو لە مناڵ ئەنێن لە ژینگەیەکی بچووکا ناوی ئەنێن بەڵام ئەبێ بیر لەوە بکەیتەوە سبەینێ ئەچێتە ناو قوتابخانەیەکی حەوسەد خوێنکاریەوە حەوسەد تەلەبەییەوە حەوسەد ژینگەییەوە ئەبێ حسابی ئەوانەی بۆ بکەی یانی داهاتووی ئەوەی بۆ بکەی نابێت تۆ بۆ منە لە چواردەوری خۆت چی ئەبینی بەس بیر لەوە بکەیتەوە سبەینێ ئەو مناڵە ئەچێتە دنیایەکی ترەوە، ئەچێتە شوێنێکی ترەوە، ئەبێ بە پارێزەر، ئەبێ بە موەندیس، ئەبێ بە دکتۆر، هەموو ئەمانە ناوەکەی ئەبێتە نازنامەکەی. یانی چەند ئەم ناوە بۆ ئێستای گرنگە، بۆ داهاتووی شەش ئەوەندە گرنگە، چەند ئەوەندە گرنگە. ڕاست. زۆر دەست و زۆر چاوت سوپاس. خۆش بێ مەمنون بۆ مامۆستا ئامادەبوونت. ئاری ئەنوەر، مامۆستای کوردی سوپاس بۆ ڕوونکردنەوەکانت. سوپاس.